خولی تازە پێگەیشتوانی یانەکانی پارێزگای هەولێر بەردەوامی هەیە و لەمەوەی دوو هەفتەدا چەندین یاری لە قۆناغی کۆمەڵەکان ئەنجام دراون. تا ئێستا جگە لە یانەی پێشمەرگەی هەولێر ناسنامە هیچ کام لەم یانانە بەدەر نەکەوتووە کە بۆ قۆناغی کۆتایی خولەکە سەردەکەون. ڕاهێنەرانی ئەم تیپە تازە پێگەیشتوانە دەڵێن لەسەر ئاستی جیهان تازە پێگەیشتوان خولی درێژخایانیان بۆ دەکرێتەوە، تەنیا لە کوردستان نەبێت، یاریزان بە درێژایی ساڵ لە ماڵەوە دادەنیشن. هاست یاریزانەکان زۆر زۆر باش دەبینم، بەس بە ڕاوەستی ئەو خولانە زۆر زۆر پێویستە، بەس دەکەی کورتە، چونچێ لە هەموو دنیا ناشین ناسیەکان خولی کاملیان بۆ دەکرێت، وەک خولی کوردستان دەبێت خولی کاملیان بۆ بکرێتە. تۆ ئەو یاریزانە ئێستا کە مەسەلەن چوار گەمە پێستگەمە دەکەن دەبێت هەتا سارەش کە دانیشن، بەس پێویست دەکە هەر ساری ئەگەر دەوریش نەبی دەوری فەرقی ئەگەر خول بیتن هەر دوسێ خولیان بۆ بکرێتە وەبی ئەو یاریزانە چالاک بێت. تەمەشا یاریزانە دەکەم شور دەخاتە یاقی نامینێت، چون یەکەم گەمەی دەگەنیان بەڕاستی یاقی نامینێت، دەرێم ئەولو دەرێ کابتن ئەمە دەرێ عفتە یەک ڕۆژ تەمین دەکەم، لەباش عفتە ڕۆژەکە دەرێ لە سارش یەک خولم بۆ دەکرێتەوە. زۆربەی یاریزانانی بەشدار بوو لەم خولە پێشووتر چالاکی لەم زۆریان نەبینیوە، بۆیە بە ئاشکرا لە ڕوخساریانەوە چێژ لە بەشداریکردنەکەیان دەبینن. هەرچەندە ئەم یاریگایی خولەکە لێبەڕێوە دەچێت لە ڕووی خاوێنی کەش و هەواوە تا ڕادەیەکی زۆر تەندروست نییە بەهۆی بوونی مولیدەیەکی کارەبای زەبەلاح لە نزیک یاریگاکە. زۆربەی نادەکان بۆن دەست پێکەچی باشە، بە خولەکە سوودی زۆری بۆ یاریزان تازە پێگەیشتەکان، زۆربەی یاریزانەکە دەبینی دەوریان نیتە سەبارەت بە ئەوەی یاریەکان سوودێکی زۆری هیوادارم زوو زوو بکرێتەوە، ئەگە ماوە ماوە دابڕێ یاریزانی زۆر لە دەست. خولی تازە پێگەیشتوانی یانەکانی پارێزگای هەولێر بە بەشداری هەشت یانە بەڕێوە دەچێت و دابەشکراون بۆ دوو کۆمەڵە. کۆمەڵە یەکەم یانەکانی پێشمەرگەی هەولێر و ئاڵا و هێرش و مەخمور لە خۆ دەگرێت. کۆمەڵی دووەمی ژیانەکانی هەولێر و هەندرێن و ئارارات و برایەتی لە خۆی کۆکردوتەوە. یاریەکانی قۆناغی کۆمەڵەکان بە سیستەمی چوون و هاتن بەڕێوە دەچێت. دواتر چواریانە دەگەنە قۆناغی چوارگۆشەی زێرین و یاری کۆتاییش لە ڕێککەوتی یازدەی ئادار ساڵڕۆژی ڕاپەڕینی شاری هەولێر ئەنجام دەدرێت. ئاری عەبدوڵڵا کێنێن هەولێر.